یعنی کەسێک تەمەنی 50 ساڵە، کاتێک دێ پێی دەڵێم لەسەر پشت بن و یاخود پێی دەڵێم لەسەر سک بن و تۆزێک ئەوە دەتوانین بڵێم نامەنتقیە و هەندێک جار ناواقعیە، لەبەرەوەی کەسێک 50 ساڵ لە تەمەنی شێوازێک نووسبێ، گۆڕینی ئەو شێوازە دەتوانم بڵێم ئاستەمە، بەڵام دەکرێ خۆگونجاندن لەگەڵ نووستنەکەی بکە. بۆ نمونە ئەو سەرینەی، ئەو بالیفەی یاخود کە پێی دەڵێن کە بەکار دەینی، پێویستە تەندروست بێت. چۆن تەندروست دەبێت؟ سەرەتا پێویستە بالیفەکە بەرزی و نزمەکەی بەقەد بەرزی بەقەد شان بێ، واتە نە زۆر بەرز باشە و نە زۆر نزم باشە. هەروەها ئەو دۆشەکەی کە لەسەری دەنوێ باش نییە زۆر شل بێ. بۆ نمونە ئەو دۆشەکە سپرینگانەی کە بەکاری دێ، دوای ماوەیەک تووشی شلبوون دەبن، نەرمبوون دەبن و لەشی مرۆڤ ئەگەر وەربگرین بارستایەکەی جیاوە. بۆ نمونە لای مەنتیقەی سینگ تۆزێک کێشی کەمترە لە لە ناوچەی سمت و ڕان، بۆیە کاتێک کە دۆشەکەکە شل دەبێ ئەو شوێنە دێتە خوارەوە، لای سینگ و قاچ بەرز دەبێ، کەواتە بڕبڕەکانی پشت ناهاوسەنگیەکیان دەبێ.